بەڵێ بەڕێزان هەر سەبارەت بەکردنەوەی پاڵاوگەی لاناز هەروەها بەشێوەیەکی گشتی پەرەپێدانی ژێرخانی وزە لە هەرێمی کوردستان گفتوگۆ لەگەڵ بەڕێز پێشەوە هەورامانی ئەندامی لێژنەی سامانە سروشیەکان لە پەرلەمانی کوردستان دەکەین کە بەڕێزیان لە ستودیۆی ناوەندی کوردستان 24 لا ئێمە میوانە کاک پێشەوە بەخێر بێیت سپاس کردنەوەی ئەم پاڵاوگەیە بە شێوەیەکی گشتی چ گرنگییەکی بۆ ئابووری هەرێمی کوردستان و ژێرخانی هەرێمی کوردستان دەبێت لە ڕووی ئابوریەوە بەناوی خوای گەورە سڵاو لە ئێوەی بەڕێز و بینەرانی وەڕێزی کوردستان 24 لەوەتەی دەست بەکاربوونی کابینەی حکوومەتی هەرێمی کوردستان و وە خوێندنەوەی کارنامەی ئەم کابینەیە لەلایەن بەڕێز سەرۆک وەزیران کاک مەسرور بارزانی لە پەرلەمانی کوردستان کاتێک کە هاتە پەرلەمانی کوردستان و باسی ژێرخان لە نێو کارنامەکەیدا ینی بابەتێکی زۆر وازح بوو نەبە تەنها ژێرخانی وزە ژێرخانی خۆراک و هەروەها چەندین پرسی دیکە هەن ڕێز سەرۆک وەزیران دووربینانە ینی ئەو پرۆژانەی کە کراون پرۆژەیەک نین بۆ ئەمڕۆ و بۆ بەیانی پرۆژەی مەودادرێژن و کاریگەری زۆر بەهێزیان لەسەر هەرێمی کوردستانە بێت ئەم پرۆژەی کە ئەنجام درا لە پاڵەو پاڵاوگانی کە پاڵاوگە ئەوانەی کە بە شێوەیەکی ستاندارد و گەورە دروستکراون و تایبەتمەندی جیهانیان تێدایە ئەمڕۆ پاڵاوگەی لانازیش کرایەوە منەتوانم بڵێم ئێستا لە هەرێمی کوردستان ئەگەر چەندە نەوتی خاو هەبێت ئەم پاڵاوگانە ئەتوانن ینی هیچ فراغێک نەهێڵنەوە لە هەرێمی کوردستاندا بە مەرجێک ئەگەر ئێمە لە داهاتوو بتوانین توانای بەرهەمهێنانی نەوتیش بەرز بکەینەوە لە هەرێمی کوردستانەوە بەشێکی زیاتر بدەینە پاڵاوگەکان کێشەکانی وزە لە هەرێمی کوردستانە کەمترە بنەوە بەڵام هەر زۆر بە خێرایی بڵێم کە ینی ئەم پاڵاوگەی کە ئێستا ئەمڕۆ کراوەتەوە بەشێک ینی تا ڕادێک ئەرکی سەرشانی حکوومەتی هەرێمی کوردستانی سوو کرد لەوەی کە هەمووتان لاتان وازەحە کە پێشماوەیە کێشەی بەنزین دروست بوو لە هەرێمی کوردستانەوە پاڵاوگەی لاناس توانی بەشێکی ئەم کێشەیە چارەسەر بکات و ئێستا ینی وەکو قەیران سیر نەکرێت لە هەرێمی کوردستانە کێشەی بانزین ئەوەی کە بەرزی نرخەکەی تا ڕادەیەک بەشێکی زۆری پەیوەندی بەو نرخە جیهانیەوە هەیە کە سوتەمەنی لە هەموو جیهانە بەخۆیەوە بینێ بەڵام ئێمە ئێستا کێشەی نەبوونی سوتەمەنیمان نەماوەکو نەبوون بەڵام بەشێکی گرانی نرخ پەیوەندی بەوە هەیە کە ئەمە بابەتێکی جیهانی و لەدەسەڵاتی هیچ کەسێکان نیە بۆیە کردنەوەی پاڵاوگەکە ئەتوانم بڵێم هیچ جیاوازی نەبوو لەگەڵەوەی کە بە ڕێز سەرۆک وەزیران لە کابینەکەیە گرنگی بە ینی لەوانەیە دوور بوون لێک و گرنگی بە سایلۆداوە بۆی کە ژێرخانی خۆراک دابین کە گرنگی بە کارگەی ئاردراوە بۆی کە ژێرخانی خۆراک ژێرخانی وزەشێکی دیکەیە لەو بابەتانەی کە ئێمە پێویستیمان بەوەیە گەرەنتی بکەین و وەزەمانی بکەین لە هەرێمی کوردستانە چوارچێوەی ئابوریەوەە هەمووی ئەچێتە بازنەی ئابوریەوە بەڵام من ئەمەوێت بڵێم کە ڕوویای بەڕێز سەرۆک وەزیرانەوەی کە هەرێمی کوردستان لەو بابەت و لەو مەوادانەی کە پێویستی ڕۆژانەی خەڵکن ئێمە بگەینە مەرحەلەیەک کە پێویستیمان بەوە نەبێت ئەگەر لە ژێر فشار و زەختێکە هەرێمی کوردستان ینی چیدی هەڕەشەوەی لێ نەکرێ بڵێ دەرگای ئەمە لێدا ئاخەم یان دەرگای ئەوە لێدا ئاخەم ینی دووربینانە سەیری ئەم پرسە کراوە ئاسانکاری کراوە بۆ کۆمپانیاکان بۆی کە کارەکانیان بە خێرایی ئەنجام بدەن لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە لە پاڵەمەشدا ئەمەی لانازیش بۆ خۆی دیسان کە ئەمڕۆ کرایەوە ینی هەندێک شتی باشی تێدا بوون جگەلەوەی کە ینی سوتەمەنیە خاتە بازارەوە و پێداویستی بازار پڕکاتەوە شتێک سەرنجی ڕاکێشان مەسلەی کارەبا بوو کە بارگرانی نەبێت لەسەر کارەبای نیشتیمانی و 37 مێگاواتەی بۆ کارپێکردنی کارگەکە پێویستە لایەکی دیکەەوە مەسلەی ژینگە ڕەچاو کراوەکە لە پیشەسازی وزەدا و لە پیشەسازی نەوت و سوتەمەنیدا ئێمە لە هەرێمی کوردستان ینی بە شێوەیەکی زۆر چڕ بەدەزم بابەتەوە ناڵاندوومانە بەهۆی بوونی پاڵاوگەی نایاسایی ئەوانەی کە ژیانی خەڵکیان تاڵ کردووە ڕۆژانە دووکەڵ بە قورهی خەڵکاکەن بەڵام حکوومەتی هەرێمی کوردستان هیچ بە هیچ جۆرێک نە تەندروستی خەڵک نە ژینگە بەس ینی ئەم پرۆژە استراتیژیانەی کە حکوومەتی هەرێمی کوردستان ئەیان کات وردەوردە کاریگەری ئەو پرۆژە و ئەو پاڵاوگە نایاسایانش کەمە بێتەوە لە هەرێمی پێشەوە ینی هەر بە قسەکەی سەرۆکی حکوومەت خۆی بڵێم لە گوتارەکەیدا کە دەڵێت لەبارەی دۆخی عراقەوە ئەوەی باس کرد هەرێمی کوردستان دەتوانێت هاوکار بێت بۆ پێشخستنی ئابووری عراق و چاوەڕوانین حکوومەتی نوێی عراقیش یاسایی نەوت و گاز بنووسێتەوە ئەم بابەتە بابەتی کردەوەی پاڵاوگەی لاناز بە شێوەیەکی گشتی ینی بابەتی ژێرخانی ئابووری هەمووی ئەوە چۆن هاوکار دەبێت لەگەڵ حکوومەتی نوێی عراقی ئایا فعلەن حکوومەتی نوێی عراقی ئەو هەوڵە دەدات کە یاسای نەوت و گاز بنووسێتەوە نەک وەکو ڕابردوو بە شێوازی زۆرە و زۆر بەهانە بە ئەم یاسایە بگرێت ئێمە ناتوانین تەحلیلی نیەتی حکوومەتی عراق بکەین بەڵام ئەتوانین بڵین کە حکوومەتی هەرێمی کوردستان هەمیشە نیازی پاک بوو لەوەی لەگەڵ عێراقا بگاتە ڕێککەوتن ئەمەش کە ئەمڕۆ بەڕێز سەرۆک وەزیران لە ئوتارەکەی ئاماژەی پێکرد
جارێکی دیکە نیشاندانی نیەت پاکی و نیشاندانی نیەتێکە بۆ چارەسەری کێشەکان لەگەڵ حکومەتی عراقیە و حکومەتی هەرێمی کوردستان و هەرێمی کوردستان هەمیشە ئامادە بووە. ئەکرێت حکومەتی عراقیش تۆ ئەگەر سەیری دۆخی عراق بکەی کەرتی وزە ئەو سامانە گەورە نیشتیمانیە کە لە عراق هەیە، هەتا ئەمڕۆش نەخراوەتە خزمەت خەڵکی عراقەوە بۆ بە شێوەیەکی بە هەڕەمەکی ئەو پارەی کە بەهۆی وزەوە دەستکەوتەوە بەهۆی نەوتەوە دەستکەوتەوە لە عراقدا خەرج کراوەوە خەڵکەکە ئەبینی کە لە چ دۆخەکان لەوەوە لە دەیان قەیرانی جۆرا و جۆران بە پێچەوانەوە سەر ڕێ ئەو هەموو فشارەی کە لە سەرەتی لە هەرێمی کوردستاندا وزە نەوت هەرچەندە بەڕێ سەرە گۆزیران ئاماژەی بۆ کردو من نامەوێت احتیمادی کابینەکەم وڵاتەکەم لەسەر بەتەنها نەوت و وزە بێت نەوت و وزە ئەکەینە وەسیلەیەک بۆی کە ئێمە سەرچاوی دیکەی داهاتمان دەستکەوێت چونکە لای هەمووان معلومەکە نەوت بە تایبەت یعنی لە مەرحەلەیەکە هەر کۆتایی پێدێت تۆ ئەگەر خەریکی دەوڵەت سازی و خەریکی بنیادنانی وڵاتەکەت بی ئەبێ پلانی بیت هەبێت و بەدیل دروست بکەی لەم ڕوانگەیشەوە من ئەڵێم کە حکومەتی هەرێمی کوردستان لە زۆربەی سێکتەرەکانە بە شێوەیەکی دووربینانە مامەڵەی کردووە ئەگەر سەرنج بدەی لەوانەیە ئێستا پرۆژەکانی کشتوکاڵ ینی بە ڕێژەیەکی بێبێشومار مۆڵەتیان پێدرێت و ئاسانکاریان بۆ کرێت بۆی کە پرۆژەی کشتوکاڵی لە هەرێمی کوردستانە پەرەیان پێ بدرێت ئەمە جێبەجێکردنی ئەو قسەیە کە بەڕێ سەرە گۆزیرە ئاماژەی بۆەوە کردووە کە من نەوت بەکارەهێنم بۆی کە سەرچاوی دیکەی داهات زیاد بکەم لە هەرێمی کوردستانە. ئێستا من ئەتوانم بڵێم کە مەسلەی نەوت لە هەرێمی کوردستانە ینی بابەتێکە کە تقریبن تا ڕادەیەک پرۆژەیەکی کاملەوە ئێبێ مە تەرکیزی خۆمان زیاتر بخێنە سەر غاز لە هەرێمی کوردستانە و حکومەتی هەرێمی کوردستان کاری لەسەر کردووە و چڕتر لەسەر ئەم بابەتە کارەکە چونکە تۆ لەگەڵ پەرەپێدانی مەسلەی کەرتی غازە ئەتوانی بابەتی پیتترۆکیمیاییش کارگەی گەورەی پیتترۆکیمیایی لە هەرێمی کوردستانە دروست ببن و پەرە بۆ بابەتە بەبێت جگەلەوەی کە ینی غاز ئەتوانم بڵێم گەرەنتیترە لە مەسلەی نەوت چونکە ئێستا کە نرخی نەوت بەرزە بابەتێکی جیهانی سیاسی ڕەبتی ینی کاریگەری لەسەر پرسە ئابووریەکەشە بووە لەوانەیە کە ئەگەر کێشەکانی جیهان هیچ کات ئێمە خوازیارییەوە نین کێشە لە جیهانە هەبێت بەڵام ئەگەر کێشەکانی جیهان ئێستا مەسەن لە مەسلەی شەڕی رووسیا ئۆکرانیا کەمێک ئارامی سەقامگیری بێتەکایەوە لەوانەیە نرخی نەوت بەم جۆرە ئێستا نامێنێتەوە وە ئەحتیمادی ئێمە و ئەحتیمادی حکومەتی هەرێمی کوردستان بەتەنها لەسەر مەسلەی نەوت نەبووە و ئەبێت ئێمە تەرکیزی زیاترمان لەسەرەوە بێت ئابووری منفرە چەشن بکەین و بنیادی ئابووریەکی پتە و ینی دوور سەیر بکەین و سەیری مەودایەکی دوورتر بکەین نەک بەتەنها خەمی بەیانیمان بێت. باشە ئەوەندە دەرفەتی ماوەمە دەمەوێت پرسیارەشی دیکەت لێ بکەم. ینی ئەمە ئەم هەوڵە چۆن وا دەکات کە وڵاتان لە دەرەوە کۆمپانیا زەبەلاحەکانی دەرەوە بڕوان لە هەرێمی کوردستان کارەکانی خۆیان هەوڵی خۆیان لێرە بەگەڕ بخەن؟ هەرێمی کوردستان سەلماندی کە ناوچەیەکی باش و ناوچەیەکە کە ئاسانکاریەکات حکوومەتی هەرێمی کوردستان هەموو ئاسانکاریەکات بۆ ئەو وڵاتانە یانەوێت لە هەرێمی کوردستانەوە بەرهێنان بکەن بە پێچەوانی ناوچەکانی دیکەی عراقەوە هەر بۆیە ئەوەی کە ئێستا پێویستە لە مەسلەی وزەدا ئەمڕۆ بەڕێ سەرە گۆزیران ئاماژەی بۆ کرد نووسینەوەی یاخود ئامادەکردنی یاسای نەوتۆغازە کە ئێمە بتوانین بە شێوەیەکی باش سوود لەم یاسای وەربگرین کێشەکانی نێوان هەرێمی کوردستان و حکوومەتی عراقی لە مەسلەی وزە ئەم یاسایە چارەسەری بکات ئەم یاسایە بەدڵی هەردوو لا بنووسرێتەوە نەک بە میزاجی یەکلایەن و مەسلەی وزە لەلایەن حکوومەتی عراقی وەکو بۆمبێکی گەورە سەیر نەکرێت وەکو بابەتێک سەیر نەکرێت کە مەترسیەک بۆ سەر حکوومەتی عراقییان بە جۆرێک بەکاربێت کە زیانی بۆ حکوومەتی عراقی هەیە بە پێچەوانەوە حکوومەتی هەرێمی کوردستان وزەی خستۆتە خزمەتی خەڵکەوە نەک بەتەنها خەڵکی کوردستانەوە ئێستا پاڵاوگەی لە ناو سکراوەتەوە خەڵکی عراقیش لە مەسوود مەدەبن پاڵاوگەکانی دیکە لە هەرێمی کوردستاندا کە کارەکەن بەشێکی کاریان بۆ حکوومەتی عراقیە بۆیە ئەوانی سوودمەند بوون لەم بابەتە بۆیە هەرێمی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان سەلماندوێتی کە لە مەسلەی وزەدا نابێتە مەترسی بۆ هیچ لایەنێک ئەگەر بێت و حکوومەتی عراقی بێتە پێشەوە و لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان هاوکار بێت بەڕێ سەرە گۆزیران ئەمڕۆ دیسان وەکو هەمیشە کە هەمیشە نیەت پاکیەکە سەرەتا لەلایەن هەرێمی کوردستانەوە بووە نیەت پاکیەوەی نیشاندا کە حتمینا بە مەزندا بە پێشبینی پێت وایە کە دێتە پێشەوە حکوومەتی عراق بەتایبەتی لە کابینی نوێی دەست پێشخەر دەبێت لەگەڵەوە هەمە هەنجیان بە تەواوی من هیچ پێشبینیەک لە عراق ڕاست دەرناچێت و هیچ کەس ناتوانێت تەحلیلی وەزعی عراق بکات بڵێ بەیانی ئەمە ڕوودەدات بۆیە ئەگەر ئێستا هەرچی بڵێم لەوانەیە ڕاست دەرناچێت. بەڕێز پێشەوە هەورامانی ئەندامی لێژنەی سامانە سروشتەکان لە پەرلەمانی کوردستان سوپاس بۆ تۆ ماندوومان کردیت.